با مدبوان پیشکوتن و گۆڕانکاریەکانی شاری کەرکووکی خستەڕوو ڕاگەیاندنەوانی و پێشکەوتنانی شارەکە نابینن نابینە و نابیستن لە لایەکی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم و کاندیداکانی لیستی 266 بەشداری ئانگێکی جەماوەری فراوانیان لە گەڕێکی ڕەحیماوە کردو لە وتەیەکدا دکتۆر نەجمەدین کەریم داوای لە دانیشتووانی کەرکوو کرد بەشداریەکی کارە لە هەڵبژاردنەکاندا بکەن و لە ڕۆژی دەنگداندا سندوقەکان سەوزپۆش بکەن هەر لەو چوارچێوەدا کەرکووکیەکانی دانیشتووی قەزای چەمچەماڵ سەردانی دکتۆر نەجمەدین کەریمیان کردو پشتیوانی خۆیان بۆ لیستی 266 رو کاندیدەکانی یەکێتی نیشتیمانی کوردستان دووپات کردەوە و بەڵێنیاندا ڕێبازەکەی مامجلال بەرنەدەن و کاندیدانی لیستە سەوزەکەی سەربخەن بە ئامادەبوونی دکتۆر نەجمەدین کەریم کاندیدی ژمارەیەك و سەرۆکی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ چەند کاندیدێکی لیستی 266 یەکێتی لە گەڕەکی ڕەحیماوەی شاری کەرکووک ئاهەنگێکی جەماوەری ڕێکخرا لە وتەیەکیدا دکتۆر نەجمەدین کەریم داوای لەسەر جەم دانیشتووانی کەرکووک کرد لە ڕۆژی 34 سنوقەکانی دەنگدان سەوز بکەن و دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان و کاندیدەکانی بدەن ئەم حەوتەش ڕۆژەی کەماوە نابێ ماندوو بن ئەبێ خەریک بن و ڕۆژی 34 یارمەتی هەموو کەسێک بدەن پەتکەوتە پیرە ژن پیرە مرد نەخوێنەوار بۆ ئەوەی چنە سنووقی دەنگدانەکان و بزانن چۆن 266 هەڵبژێرن هەر بژین و بەخێر بێنن سوپاسدانەکەم بامەبەستی زیاتر پشتیوانی لە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان گەنجێکی شاری سلێمانی بە ماوەی دوو ڕۆژ با پیادا گەشتە شاری کەرکووک و باشداری لە ئاهەنگی جەماوەری ڕەحیماوە کرد لە لێدوانێکیشیدا بۆ کەناڵی ئاسمانی کەرکووک داوای لە گەنجانی شاری کەرکووک کرد دەنگ بە لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان بدەن و درێژا بە ڕێبازەکەی مام بدەن لە خۆشەویستیم بۆ خەڵکی شاری کەرکووک و لە خۆشەویستیم بۆ مەخسووسەن بۆ کاک دکتۆر نەجمەدین خۆشەویستێکی زۆر زۆرم بۆی هەیە و هیوای سەرکەوتنیان بۆ خوازم و بە هیوای ئەوە ئینشاءاڵڵا ئەم شارە ئێستا چەند سەوزەوەندەی کە سەوزتر بێ و من هەست بە ماندوێتی ناکەم هەست بە عێراقبوون ناکەم لەبەرەوەی هەرچی بکەم بۆ یەکێتی نیشتیمانی کوردستان هێشتا بەکەم ئێزانم داواکاریم ئەوەیە کە زیاتر هەوڵ دەن بۆ سەرخستنی ئینشاءاڵڵا لیستی یەکێتی نیشتیمانی کوردستان و کارکردن و بە هەر شێوازێک بێ نەوەستن یعنی چۆن یعنی وەکو شێر ئێستاکانە هەموویان کابینی لێرە کۆبوونەتەوە داواکارم زیاتر پاڵپشتی بکەن و زیاتر ئیش بکەن و زیاتر کار بکەن بۆی کە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان و لیستەکەی مامە ئینشاءاڵڵا سەرکەوێت داوام لە هەموو ئافرەتانی کەرکووکەیە سنوخەکانی دەنگدان سەوزپۆش بکەن دەنگدەن بە 266 بە کاندیدەکانی وەک گەنجێکی شاری کەرکووک دەنگ بە لیستی 266 ئەدەم بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستان هەر ئەو لیستەیە سەرەکەیە لە کەرکووک هەر ئەو تاکە لیستەیە خزمەتی کەرکووکەکە هەر لەو چوارچێوەدا دکتۆر نەجمەدین کەریم سەرۆک و کاندیدی ژمارەیەکی لیستی 266 لە کەرکووک پێشوازی کرد لە کەرکووکیەکانی دانیشتووی قەزای چەمچەماڵ کە بەمەبەستی پشتیوانی کردن لە لیستی 266 و کاندیدەکانی لیستەکە سەردانی شارەکەیان کردبوو ئینشاءاڵڵا دوای دەنگدانەکە و کەنەتیجەکان مانزانی هەموو بەیەکەوە یەک ئاهەنگی گەورە ئەکەین و لە بەرچاوی ئەوە من تەلەفۆنی مامجەلانەکەم کەرکووچەکانی دانیشتووی قەزای چەمچەماڵ بەڵێنی خۆیان دووپات کردەوە کە هەمیشە خوێندکارێکی بە وەفای ڕێبازەکەی مامجەلال بن و با گوڕ و تینەوە کار بکەن بۆ سەرخستنی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان من وەکو دانیشتوویەکی شاری چەمچەماڵ نفوسم شاری کەرکووکە هاتم شتوانی خۆم بۆ بەڕێ دکتۆر نەجمەدین و بۆ لیستی 266 دەربڕم ئامادەین لە پێناو ئەو لیستەیە هەموو شتێ بکەین لالایەکی دیکەوە دکتۆر نەجمەدین کەریم ئەندامی مەکتەبی سیاسی و کاندیدی ژمارەیەکی لیستی 266 یەکێتی لەگەڵ گەنجانی شاری کەرکووک کۆبووە و لە وتەیەکی داوێ ڕایگەیاندنی سڵاوی مامجەلال بە ئامادەبوون پێشکەوتن و گۆڕانکاریەکانی شاری کەرکووکی خستەڕوو ڕایگەیاند ئەوانەی ئەو پێشکەوتنانەی شارەکە نابینن نابینان و نابیستن ڕوونیشی کردەوە هەر یەکێتی نیشتیمانی کوردستان بەرژەوەندی نەتەوەی خستۆتە پێش حیزبەوە و هەر لە وتەیەکیدا دکتۆر نەجمەدین کەریم ئاماژەی بوو ئەوەش کرد وەک چۆن یەکێتی لە ڕابردوو داکۆکی کار و خەمخۆری مافی کەرکووک و کەرکووکیەکان بووە لە ئێستاشدا ئەوەی خۆی بە خاوەنی کەرکووک دەزانێت حیزب و لیستە سەوزەکەی جەنابی مامجەلالە ڕاشی گەیاند ئێمە خەندەقمان لێدا بۆ پاراستنی هاوڵاتیانی کەرکووک بەڵام خەڵکانی تر خەریکی خەندەق لێدانن بۆ جیاکردنەوەی سنووری باشوور و خۆرئاوای کوردستان شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک لە کۆبنەوەیەکی جەماوەریدا لە هۆڵێکی شوبات لە مەڵبەندی ڕێخستنی سێ هەولێر یەکێتی نیشتیمانی کوردستان سەرۆک و کاندیدانی لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان